تارق عبد الرحمن یاریزانی پێشوویانی هەولێر و سەرۆکی پێشوویانی بروسک و سەرۆکی یەکێتی تۆپەی لقی هەولێر لە هەڵبژاردنەکاندا بۆ دەستەی گشتی لیژنەی ئۆلۆمپی عێراق وەک تاکە کورد توانی سەرکەوتوو بێت. خۆشی بۆ پۆستی جێگری دووەمی سەرۆکی لیژنەی ئۆلۆمپی کاندید دەکات. الحەمدوللا شکر بە سەرکەوتوی تەمان انتخابەکی زۆر بە قووەت بوو، منافەزەتەکی زۆر بە قووەت بوو، توانیمان لەو منافەساتانە دەربچین بگەینە دەستەی گشتی ئۆلۆمپی عێراقی. پارێراوم بۆ وەرگرتنی پۆستی جێگری دووەمی لیژنەی ئۆلۆمپی عێراقی. هەر لە بیدایەتی کە من چوومە ناو ئەوەی لۆ خۆبەرایی کە چوینە ناو انتخاباتی لۆ ئەوەیە لۆ جێگری دووەمی لیژنەی ئۆلۆمپی عێراقی لە 1970 دەوێت. ئەو 1970 ئینشەڵا ئەمە وەکو کورد پێنجی ئەمەینە چاری ئیتیحاداتی مەرکەزیمان هەیە لەگەڵ من ئەوە پێنج مەعادە دوی دیکەش هەر لەسەر کورد حیسابن لە کوتە و لە بەغدایە ئەوانیش یعنی بەڵێنیاندا ئینشەڵا شتە چی دەکەین بۆەوەی بتانین هەم ئەمن و دوو ئەندامی مەکتتەبی تەنفیزی دەربیسی خۆ بە شەر ئەم نییە. ئەمە لۆ جێگری دوم دوو ئەندامیشمان دەزیشان کردێت لۆ ئەوەی بنە مەکتتەبی تەنفیزی لیژنەی ئۆلۆمپی عێراقی.